سڵاو خۆشەویستان. بابەتێکی زۆر گرنگ بۆ ئەوەی کە کاتت بۆ بگەڕێتەوە، بۆ ئەوەی وزەی زۆر بەجایەنەی، بۆ ئەوەی پارەی زۆر بە فیڕۆ نەیت، تۆ پێویستت بەوەیە فێر ببی چۆن فێر ببی. ئەگەر ڕێگە دروستەکەت زانی، کاتت بۆ ئەگەڕێتەوە، وزەت بۆ ئەگەڕێتەوە و تۆ چێژیشی لێ وەرەگری. بەڵام ئەگەر بە ڕێگەیەکی نادروست خەریکی فێربوون بی، ماندوو ئەبی، بێزار ئەبی، ناڕەحەت ئەبی و پێ ئەچێ نەشگەیتە ئەنجام. بۆ ئەو مەبەستە من هاتووم کۆرسێکم وتووەتەوە بە ناوی ستراتیژییەکانی فێربوونی زمانی ئینگلیزی. لەم کۆرسە بە وردی باسی ئەوەم کردووە ڕێگاکانی فێربوونی زمان چین، هەنگاوەکان چین، ستراتیژییەکان کامانەن، تۆ چۆن وشەیەک لەبەرەکەی، چۆن spell ێک لەبەرەکەی و تۆ چۆن فێری زمانێک ئەبی، ئەو خەڵکانە چۆن فێری زمان بوون و من ئەمانەم لە خودی polyglot ەکان ئەزموونی ساڵەهای خۆم بۆی کە هاتووم تاقیم کردوونەتەوە و هەروەها لە سایکۆلۆژیای فێربوون سوودم لەمانە وەرگرتووە. لە توێژینەوە جۆراوجۆرەکان وە هاتووم ئەمەم کردووەتە کۆرسێ تاوەکو تۆ کە دەستەکەی بە فێربوونی زمان بە ڕێگا دروستەکە دەست پێ بکەی. ئێستاکە پێم خۆشە گوێبیستی یەکێک بن لەو وانانە و بزانن کە فێربوونی فێربوون ڕێگاکەت بۆ ئاسان ئەکات. بەڵێ وەک بینیتان کۆمەڵێک کەسایەتی هەن نەک تەنها زمانێک و دوان چەندان زمان ئەزانن. ئەمانە polyglot ن. Polyglot ەکان ئەوانەن کە کۆمەڵێک زمان ئەزانن. جا polyglot ی وا هەیە وەک بینیتان هێندە تەمەنی کەمە. ئەگەر تۆ پێویست کا بۆ فێربوونی زمانێک 4 ساڵ لە زانکۆ کات بەریتە سەر و ئەم کەسەی کە ئەیبینی 20 زمان ئەزانێت ئەوا چوار دانە بیسی 80 واتە ئەبوو 80 ساڵی تەمەنی خەریکی فێربوونی زمان بوایە. ئەبینی وا نییە. مەرج نییە تۆ بۆ فێربوونی زمانێک پێویست کە لە زانکۆ 4 ساڵ بخوێنیت. بەڵێ. Polyglot ەکان ڕەمز و ڕازەکان ئەدۆزنەوە و بەو ڕەمز و ڕازانە بە خێرایی زمانەکانی تر فێرەبن. ئومێدەوارم ئەو هەڵانەی من کردوومە لە فێربوونی زمانە تۆ نەکەیت. چونکە کاتێک کە ویستم فێری زمانی ئینگلیزی ببم خۆم زۆر مانوو کرد. هەوڵم زۆر دا. بەڵام ساڵانێکی زۆر هیچ ئەنجامێکی نەبوو. ڕاستیەکەی ڕۆژێک بیرم لەوە ئەکردەوە باشە من چۆن فارسی فێر بووم بەبێ قاموس، بەبێ لەبەرکردن، بەبێ پرسیارکردن لە کەس، ئەی بۆ ئینگلیزی وا فێر نەبووم؟ بۆیە دواتر هاتم تاقیم کردەوە ئایا مرۆڤ چۆن فێری زمان ئەبێت؟ پاش ئەوەی کە خۆم فێری زمانی ئینگلیزی بووم و دەستم کرد بە وتنەوەی کۆرسەکانی فێربوونی زمانی ئینگلیزی، پاش ماوەیەک هەستم کرد کێشەیەک هەیە، ئەوانەشی کە شت فێرەبن هەر ناتوانن قسەی پێ بکەن. جارێکی تر بڕیارمە بە دوای ئەوەدا بگەڕێم کە مرۆڤ چۆن فێری زمان ئەبێت. ئەوکات هەم ئەزموونی ئەوەم هەبوو کە خۆم فێری زمانی فارسی و عەرەبی و ئینگلیزی کردبوو، هەم ئەزموونی ئەوەشم هەبوو کە دەرسی زمانم زۆر وتبوویەوە. ئەمجارەیان هەوڵمما بەشداری کۆرسی تر بکەم. بۆ نموونە ڕۆشتم بەشداری کۆرسێکی یابانیم کرد. ڕۆشتم و لەگەڵ مامۆستایەک تورکیم خوێند. ڕۆشتم و بەشداری فێربوونی زمانی فەڕەنسیم کرد. ئێستەش کە ئەم کۆرسە ئەڵێمەوە خەریکی فێربوونی زمانی ئەڵمانیم. بەڵام ئەوەی بە چەند سەعاتێک لە فێربوونی ئەڵمانی بەدەستم هێناوە، بە چەند مانگێک لە فێربوونی زمانی ئینگلیزیا نەمتوانیوە بەدەستی بهێنم. خۆشبەختانە گەشتم بە کۆمەڵێ ئەنجام کە مرۆڤ ئەتوانێ بەم شێوازە فێر ببێ و کێشەکان ئەمانەن. بۆیە دەستم کرد بە وتنەوەی ستراتیژیەکانی فێربوونی زمانی بیانی. لە ئێستادا پاش بەردەوام بوونم لە فێربوونی زمان و وتنەوەی خولی جۆراوجۆری زمانەکانی عەرەبی، فارسی، زمانی ئینگلیزی و ئەزموونم لەگەڵ. فێربوونی کۆمەڵێ دەرسی گرنگ لە زمانی فەڕەنسی و تورکی و یابانی و ئەڵمانی. ئێستاکە هاتووم ئەم کۆرسە بە ئێوە بڵێم تا ئێوە کاتەکانتان بە زایە نەڕوا، وزەکانتان بە زایە نەڕوات. ئێستا کاغەز و قەڵەمێک هەڵگرن و من چەند پرسیارێکی سادەم هەیە، هەوڵبەن وەڵامی ئەم پرسیارانە بدەنەوە. بەڵێ. هەر کاتێ پرسیارێکم کرد ئەتوانی ڤیدیۆکە بوەستێنی تا وەڵامەکەت ئەنووسیت. پرسیاری یەکەم، ئەتەوێ چ زمانێک فێر ببیت؟ بیرکەرەوە. ئەتەوێ چ زمانێک فێر ببیت؟ پرسیاری دووەم، بۆچی ئەتەوێ ئەو زمانە فێر ببیت؟ پرسیاری سێهەم، بۆچی فێربوونی ئەم ستراتیژیانە بە پێویست دەزانیت؟ یان بۆچی بەشداریت کردووە لەم کۆرسەدا؟ هیوادارم پرسیارەکانتان نووسیبێ و وەڵامەکانیشتان نووسیبێت و پاش ئەم کۆرسە و پاش ماوەیەک لە هەوڵدان لەگەڵ فێربوونی زمان جارێکیکە بڕوانیتەوە ئەو کاغەزەی کە لەبەردەستە. ئێستا ئەمەوێ کۆمەڵێ پرسیار وەڵام بدەمەوە کە پێ ئەچێ پرسیاری تۆش بن و هەروەها ئەمە تەنها پرسیاری تۆ نییە پرسیاری کەسانێکی زۆرە و ئەم پرسیارانە زۆر جار بینیومانن بیستومانە. پرسیاری یەکەم، کام زمان سەخت و دژوارە؟ کەسێک لەوە ئەچێ بڵێ زمانی چینی. یەکێکی کە ئەڵێ من بزانم فەڕەنسی، نەفەرێکی کە ئەڵێ نا زمانی ڕووسی، یەکێکی کە ئەڵێ نەخێر عەرەبی، ئینگلیزی، هەنێکیش ئەڵێن نا ئاخر بەپێی لێکۆڵینەوە زمانی ئایسلەندی، زمانی پۆڵەندی، بە تایبەتی پۆڵەندی، ئەمانە زمانانێکی زۆر قورسن، زمانی فینلەندی، زمانی یابانی، چ زمانێک زۆر زۆر سەختە؟ وەڵامەکە ئەوەیە، زۆربەی پۆلیگلۆتەکان ئەڵێن هیچ زمانێک نییە بڵی ئەمە قورسە ئەمە ئاسانە. وەڵامی ئەمە پەیوەندی بەوەوە هەیە زمانی تۆ چییە. بۆ نموونە ئەگەر بە ئێمە بە چینییەک بڵێین بڕۆ خۆت فێری فارسی کە، پێئەچێ زۆر بەلایەوە قورس بێت. بەڵام هاوکات ئەگەر بە کەسێکی کورد بڵێی بڕۆ خۆت فێری فارسی کە، زۆر بەلایەوە قورس نابێت. واتە ئەگەر تۆ ویستت زمانێ فێر ببی، لە زمانەکەی خۆتەوە نزیک بوو ئاسانە، ئەگەر دوور بوو لە زمانەکەی خۆتەوە قورسە. دووری و نزیکیش مەبەستم لایەنە جوگرافیەکەی نییە، بەڵکو لە ڕووی زمانەکەوەیە. بۆ نموونە زمانی تاجیکی، کوردی، فارسی، پەهلەوی ئەمانە هەمووی یەک ڕەگی هەیە کە سەر بە زمانە ئێرانییە کۆنەکانە. لە ڕاستیا ئەگەر تۆ بتەوێ هەر یەکێ لەم زمانانە فێر ببی بۆ تۆ زۆر سەخت نییە. بەڵام کاتێک کە تۆ ئەچیت خۆت فێری زمانێکی جێرمانی ئەکەی وەکو زمانی ئینگلیزی یان زمانی ئەڵمانی تووشی سەختی و دژواریەک ئەبی چونکە پێکهاتەی شێوازی ئەم زمانە لەگەڵ ئەوی تۆ زۆر جیاوازە و بە دڵنیاییەوە ئەگەر تۆ زمانێکی جێرمانی فێر بوویت بۆ نمونە ئینگلیزی فێر بوویت ئەوا فێربوونی زمانی ئەڵمانی بۆ تۆ ئاسانترەبێت. نمونەیەکی تر زمانە ڕۆمانیەکان. واتە مەبەستمان زمانە لاتینیەکانە وەکو زمانی ئیتالی، ئیسپانی، پورتوگالی، فەڕەنسی. ئەگەر تۆ کە کوردێکی بتەوێ یەکێ لەم زمانانە فێر ببی بە دڵنیاییەوە بۆ تۆ سەختە. بەڵام بۆ کەسێک کە فەڕەنسی خۆی فەڕەنسیە بیەوێ ئیسپانی فێر ببێ یان خۆی ئیسپانیە بیەوێ ئیتالی فێر ببێ لەبەرئەوەی ئەمانە ڕەگەکەیان لەیەکەوە نزیکە کەلیماتی هاوبەشیان زۆرە ئەو پەڕەکی شێوازی نووسینەکەی یا دەربڕینەکەی کەمێ جیاوازی هەیە. وەیان شێوازی ڕێزمانەکان لە یەکەوە نزیکە، پێ ئەچێ بۆ ئەو زۆر زۆر ئاسان بێت. هاوکات پاش ئەوەی کە تۆ فێری زمانی بیانی بوویت، جارێکی تر ئایا زمانێک بۆ تۆ سەختە یان ئاسانە پەیوەندی بەوە هەیە تۆ چی ئەزانیت. من کە دەستم کرد بە فێربوونی زمانی ئەڵمانی زۆر بەلامەوە ئاسان بوو لەبەرئەوەی زمانی ئینگلیزیم ئەزانی. بەڵام ئەو کوردانەی کە لە ئەڵمانیان و پێشتر زمانی ئینگلیزیان نەزانیوە بڕۆ قسەیان لەگەڵا بکە ئەڵێن نەخێر زمانی ئەڵمانی زۆر زۆر دژوارە زۆر زۆر قورسە. ئێستە ئەمەوێ بڵێم ئەم پرسیارە ئەتوانین ورد کەینەوە بەوەی کە چ شتێکی زمانەکە زۆر قورسە. ئەگەر بابەتێک لە زمانەکە بابەتێکی ڕێزمانی بێت بۆ نموونە یان بابەتی دەربڕین و تەلەفوز بێت Pronunciation ئەگەر لەو ڕۆوە لێکچوو بوو لەگەڵ زمانەکەی تۆ ئاسانە بێت ئەگەر جیاواز بێ زۆر قورسە بێت. بۆ نموونە هەندێ تەلەفوز لە زمانی عەرەبیا وا ئەکا بۆ فارسێک عەرەبی زۆر زۆر قورس بێت. چونکە ئەم جۆرە دەنگانە لە زمانی فارسیا بەکار نایەن. ئێمە لە زمانی کوردیا ع بەکارێنین، غ بەکارێنین، ص بەکارێنین. لەبەرئەوە کاتێ ئەمانەیە ئەم وشەیەکی عەرەبی فێربین لە فارسێک ئاسانتر فێرەبین. زمانەکە هەر خۆیەتی بەڵام لەم بوارە بۆ ئێمە پێ ئەچێ ئاسان بێت. کاتێک کە تۆ ئەتەوێ فێری زمانی ئینگلیزی ببی ئەگەر بابەتێکی زمانی ئینگلیزی لە ڕێزمانی کوردیەوە نزیک بوو بۆ تۆ ئاسانە بێت بەڵام ئەگەر جیاواز بوو ئیتر تۆ گیرە خۆی بەدەستیەوە. بەڵێ بەڕێزان ئەمە پرسیاری یەکەم بوو کام زمان سەخت و دژوارە؟ ئەو زمانەی لە زمانەکەی خۆتەوە یان لەو زمانەی تۆ ئەیزانیت زۆر دوورە. نمونەکەشم ئەوەیە ئەگەر کۆرییەک بیەوێ فێری زمانی چینی ببێ بۆ ئەو چینی ئاسانە بەڵام ئەگەر بیەوێ فێری فارسی ببێ فارسی بۆ ئەو قورسە. بە پێچەوانەوە کوردێک ئەگەر بیەوێ فێری زمانی چینی ببێ زۆر قورسە بەڵام ئەگەر بیەوێ فێری زمانی فارسی ببێ زۆر ئاسانە.